فیلمی مێرسی کە باس لە سەردەمێکی دوور دەکات لە ئەمەریکا کە تاوانەکان ڕێژەی تاوانەکان زۆر زۆر بووە و زیندانەکان پڕن لە زیندانی و کەسانی خراپ و و بکوژ خەڵک لە ترس و دڵەڕاوکێدا دەژیت بەهۆی بوونی ئەو ڕێژە تاوانە جا بۆیە باسانتر کەسانی تاوانبار دەستگیر بکرێت یان ڕاستتر بڵێم ئاسانتر بگەن بە سەلماندنی کەیسەکان کە کێ تاوانبارە و کێ بێتاوانە سیستەمەک پەرە پێدەدەن کە داوەرێکی ژیری دەستکرد بەڕێوەی دەباتن لەژێر ناوی دادگای بەزەیی بۆ ئەوەی لە ماوەی چەند کاژمێرێکدا تاوانبارەکان ڕاستەوخۆ دوای تاوانەکان ئاشکرا بکرێن و سزایان بدەن. جا کریس ڕەیڤن کە کریس برات ڕۆڵەکەی دەگێڕێتن دەستگیر کراوە بە تاوانی کوشتنی خێزانەکەی خۆی بۆیە 90 خولەکی لەبەردەمە بۆ ئەوەی بێتاوانی خۆی بسەلمێنێت لە دادگا بەڵام لە دادگای بەزەیی کە ژیری دەستکرد بەڕێوەی دەبات هیچ هەست و سۆزێکی نییە تەنیا لەسەر بەڵگەکان ئیش دەکاتن بۆیە کریس ناچارە لەو ماوەی کە بۆی دیاری کراوە هەموو هەوڵێک بدات تاوەکو بێتاوانی خۆی بسەلمێنێت ئەگەر وانەکات لە سێدارە دەدرێت. بە گشتی ئەو فیلمە باس لە سەردەمێکی دوور دەکات کە زیرەکی دەستکرد دەست بەسەر سیستەمی داوەریماندا دەگرێت لە ڕێگای سیستەمێک بە ناوی دادگای بەزەیی کە هەموو شتێک سەبارەت بە کەیسەکە و تاوانەکە ئامادە دەکات لە ماوەی چەند چرکەیەکدا. وە لە لایەکی ترەوە ئەو فیلمە تیشک دەخاتە سەر ئەو لایەنەی کە ژیری دەستکرد دەکرێت چەندە مەترسیدار بێت، دەکرێت بێتە ناو ژیانی هەر مرۆڤێکەوە نهێنیەکان ئاشکرا بکات، بە کوردی کۆنتڕۆڵمان بکاتن، وە چۆن دەتوانێت لە داتودا ژیری دەستکرد جێگای هەموو کەسێک بگرێتەوە لە کەسێکی ئاسایی تاوەکو سەرۆکی وڵات. جا بۆ نواندنەکان کریس و ڕێبیکا فێرگۆسۆن بە زۆر زۆر ناوازە بوو بە تایبەتی ڕێبیگا فێرگۆسۆن کە بە جدی face ی زۆر زۆر ناوازە بوو دەڵێی ڕێک بە AI دروست کراوە. لەرزینی دەموچاوی ڕێک وەک کەسێکی خوێنسارد نمایش دەکات. جا ئەوانەی حەز بەو ژانەرە دەکەن کە تاوانێکی کوشتن هەیە و بەدوای بکوژدا دەگەڕێین بەدوای تاوانباردا دەگەڕێین هەموومان کەسێکی هەڵەمان هەڵبژاردووە و تاوانباری دەکەین جا ئەوانەی حەز بەو ژانەرە دەکەن ڕێک سەیری ئەو فیلمە بکەن بۆ تۆ کراوە بەڵام ئاگاداربە لێرە داوەرەکە ژیری دەستکردە کە حیسابات بۆ بچووکترین شت دەکاتن بەڵام تاوانبارەکە ژیری دەستکردیشی هەڵخەڵەتاندووە بۆیە بە هەموو شێوەیەک شایەنی بینینە ناتوانم بڵێم یەکێکە لە باشترین فیلمەکان فیلمێکی زۆر زۆر باشە بەڵام چیرۆکەکی باشیە دیالۆگەکان زۆر زۆر باشن بۆیە بام پێوەرێک شایەنی بینینە بێگومان وەکو خۆم زۆر چێژم لەو فیلمە بینی فیلمە بوو ڕای دەکێشای تاوەکو کۆتایی بەدوای بکوژدا بگەڕێی هەست و سۆزمان بۆ کەسی تاوانبار بجولێتن و ئەو ڕۆلەی ڕێبیگا فێرگۆسۆن بە جدی زۆر زۆر ناوازە بوو. جار بە قسەیەکی نێو فیلمەکە کۆتایی بە ڤیدیۆکە دەنێم بۆ ئەوەی درێژتر نەبێتەوە هەر کریس کارەکتەری سەرەکیمان قسەیەکی زۆر زۆر جوان دەکات دەربارەی مرۆڤ و ژیری دەستکرد دەڵێت مرۆڤ بی یاخود ژیری دەستکرد تۆ هەڵە دەکەیت قابیلی ئەوەی کە هەڵە بکەیت تاوانیش بکەیت بەڵام گرینگە پەندی لێ وەربگری بۆیە منیش دەڵێم تۆ مرۆڤی ڕەنگە هەڵەیەک بکەیت بەڵام ئەگەر هەمان هەڵەت دووبارە کردەوە لەوە دەردەچێت کە تۆ مرۆڤ بیت تا فیلمێکی تر تا خوێندنەوەیەکی تر دێمەوە لاتان ئاسوودەو خۆشبەخت بن خواتان لەگەڵ.